پاش ئەوەی لە کۆتایی مانگی یابی ئەمساڵدا هەفتاوێک هاوڵاتی کۆچبەر لە وڵاتی نەمسا لە بارهەڵگرێک داخنکان دەرکەوت ژمارەیەک لەو هاوڵاتیانە خەڵکی هەرێمی کوردستانن شەوی ڕابردوش تەرمی چوار گەنجی کۆچبەر گەڕایەوە بۆ دەڤەری گەرمیان براییەکێ لەو قوربانیانش پەیامی هەیە بۆ حکوومەتی هەرێمی کوردستان پیانی من بۆ حکوومەتەوەیە ینی داوا لە حکوومەتەکەم بەداداچون بۆم کەیسە بکات ینی بۆ ئەم هەفتاویە کەسە کە زۆربەی زۆری گەنجی کوردستانە بۆ نمونە چوار گەنجی گەرمیانی بۆ نەقوربانی لێرە پەیامین بۆ حکوومەتەوەیە ئەگەر پشیلەیەکی ئەوروپی لێرە بتۆپێ ئایا چییەکە حکوومەت ئایا حکوومەت ئەوان چییەکە پەیامیوەش دووەمەوەیە ئەم قاچاقچیانەی کە ناوی خۆیان ناوە قاچاقچی لێرە دەڵالی بۆ قاچاقچی ەکەن و نووسنگیانەیە بە ناوی قاچاقچیوە هەموویان بدرێنە دادگە چونکە ئەمانەوەکار ئەون ئەم گەنجان هەڵەتێن نێرن بە دەرەوە بۆ نمونە من براکەی من تاە کوێستا چوارجار نەچۆ سلێمانی دەجار بیگرە بیجار ناتۆتە بازار بەڵام گەنجێکی لێرە گەنجی خەڵەتان دوێتی مێشکی شۆردوتەوە ڕوانی ئەوروپای کردووە بۆ کێشە ئەم کێشەیە دەردەسەر کردووە بۆیە داوا لە حکوومەتەکەم لێرەوە هیوام وایە ئەو نووسنگانەی کە پشتگیری قاچاقچیەکانەکەن ئەو دەڵاڵین کە قاچاق گەنج کۆوەکەنەوە نێرن بۆ دەرەوە تووشی ئەم کارەسادە و جەرسوتانی دایک و کەس و کاریەکەن هیوادارم حکوومەت بەدادۆچوونێکی تەواو بکا بۆم کێشان هاوڕێی یەکێ لە قوربانیەکان ئاماژە بەوە دەکا کە هاوڕێکی ئەو بێکاری پاڵی پێوە ناوە ڕوو لە هەندەران بکە هاوکات پەرلەمانتارێکیش ڕخنە لە بێهەڵوێستی حکوومەت و پەرلەمان دەکرێت لە هەمبەر کۆچی بەلێشاوی گەنجانی هەرێمی کوردستان گەنج ڕاستی لە وڵاتە کۆیلەیە دوایەوە گەنج لە وڵاتە سەیرەکەی ئیشی نییە پەناوە بۆ ئەوروپا سەیرەکەی لە ئەوروپاش سێرەکەی تووشی مردنە بن زۆر بەداخەوە یگومان یەکێک لە ئەسبابەکان بوونی نەعادالەتیە و بوونی بێکاریەکی زۆرە نەبوونی هەلی کارە بۆ گەنجان و ئەم کۆمەڵە گرفتەی کە لە هەرێمی کوردستاندا هەیە کە دوجار قەیرانی حکومڕانیشی بەدواداهات کەڵەکە بوونی ئەمانە هەموو وای کردووە خەڵکی ئێمە بەرچاوڕوونی نەبێ لە ئایندەی نزیکە ئەم وەزعە باشە بێ بۆیە بێئومێدیەکی زۆر هەیە لە هەموو حاڵەتێکە هەموو حکوومەتەکان هەموو وڵاتەکان کە کۆچیان تێدا ئەکرێ خەڵکی مەسئول واتە پەرلەمانە حکوومەتە حزبە سیاسیەکانە دێن دراسی بارودۆخی دوای کۆچەکەن بەتابەتی هەرێمی ئێمە لە ڕووی ئەمنی نیشتیمانیەوە لە مەترسیایەوە داعش لە منتیقەکەیە ئەمڕۆ ناوچەکەم لە بەردەم گۆڕانکاریایە لەبەر ئەوە پێویستە دراسەیەکی جدی بکرێت سەرۆکایەتی پەرلەمانی کوردستان مقەسرە لە سازکردنی دانشتنێک بۆ ئەم پرسە پرسی هۆکارەکانی کۆچی گەنجان بۆ دەرەوە هەریەک لە ئاسۆ و ئازاد و محەممەد و ئیبراهیم کە خەونەکەیان لە وڵاتەدا نەهاتە دی و ملی ڕێگەیان گرتە بەربەرە و ئەوروپا لەوێش خەونی بەسەربردنی ژیانێکی خۆشیان نەهاتە دی بۆ دوجار شەوی ڕابردوو بە یەکجاری ڕادەستی نیشتیمان کرانەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان